هر جارێک باس لە یاریزانە کۆنەکانەکرێت، هەر جارێک ژمارەیەکی پێوانەی لەسەر ئەستێرەکانی ڕابردوو باسەکەین، باسی گۆڵی پێلێ و سەردەمی پێش پێلێ و دوای پێلێەکرێ، زۆرێک لە ئازیزان لە هاوڕێیانە بینم ئەڵێن باب ئەوانە کاتێک گۆڵانیان کردووە کە ئۆفساید نەبووە. زۆر جارم قسەیاویستی ئیتر نازانم سوبعەتە یان جددیە، بەڵام لەبەری قسەکە زۆر دووبارابێتەوە. لەبەری لەگەڵ هەندێکیان مناقەشەم کردووە، پێیان وایە لەو سەردەمەیە ئۆفساید نەبووە، بۆیە جی خۆیەتی بپرسین هەر بەڕاست کەی ئۆفساید لە تۆپی پێیە، یاسای ئۆفساید لە تۆپی پێیە جێبەجێ کرا، هەر بەڕاست لە سەردەمی پێلێ و لەو ماوەیە ئۆفساید نەبووە. ئێمە لەم ڤیدیۆیەدا وەڵامی ئەو پرسیاراینەوە کە ئایا ئۆفساید کەی دروست بوو، چۆن گۆڕانکاری بەسەرداهاتوو لە تۆپی پێیە. بینەرمان، سڵاوتان لێبێ. من چێنەر عەبدولقادر لە ڤیدیۆیەکی تردا بە هاوکاری وێبسایتی کورد سپۆر هاتمەوە خزمەتتان. ڤیدیۆی ئەمجارەشمان وەکو لە پێشکەکەی وتم لەسەر یاسای ئۆفسایدە، ئایا یاسای ئۆفساید کەی دروست بوو، چۆن گۆڕانکاری بەسەرهاتووە. وەڵامی ئەو پرسیارەشەینەوە بزانین لە سەردەمی پێلێ و دواتر و پێشتر و کاتێکە ئۆستێران ئەو گۆڵە زۆرانەیان کردووە، ئایا ئۆفساید هەبووە یان چۆن بوو، لەو وەکو ئێستاوە بۆ یان گۆڕانکاری بەسەرهاتووە. سەرەتا تۆپی پێکە لە سەرەتا لە ئینگلتەراوە دەستی پێکردووە لە 1800ەکان، لە سەرەتا 1800ەکان تا ناوەڕاست 1800ەکان هەر ناوچێ و لە ئینگلتەرا جۆرێک یاسای پێڕەو کردووە. واتە یاساکان لە کۆنا بۆمنە ناوچەی شەفێڵد یاسای خۆی هەبوو، ناوچەی کامبریج یاسای خۆی هەبوو، ناوچەی لەندەن، هەر ناوچەی و یاسای خۆی هەبوو بە ناوچەکەش ناوبانگی دەرکردووە. بەڵام لە ساڵی 1866 یەکەمین یاسای گژگیری تۆپی پێ لە ئینگلتەرا دەرکرا. ئەوە حسابەکرێ بە یەکەمین یاسای تۆپی پێ کە دروست بووە، گژگیر هەموو ئینگلتەرا و دواتر هەموو وڵاتەکانی تری کە تۆپی پێیان کردووە لەسەر بنەمای ئەو یاسایە ڕۆشتوون. لەو یاسایەدا بەڵێ یاسای ئۆفساید جێگیر کراوە، یاسایەکە بۆ بە ناوی ئۆفسایدەوە، یعنی لە سەرەتای دروستبوونی یاسای تۆپی پێیە ئۆفسایدمان هەبووە. ئەمە وەڵامێکی گرنگە، بەڵام بۆ زانیاریشتان لەو سەردەمەیە کە یاسای ئۆفساید دروست کراوە بە پێی یاساکە ئەبوو لە بەردەمی هێرشبەردا سێ یاریزانی تیپی بەرامبەر کەمتر نەبێ ئەنجا ناوبژیوان نەیەکرد بە ئۆفساید. ئێمە لە ئێستای تۆپی پێ ئازانین ئەگەر دوو یاریزانی تیپی بەرامبەر، دوو یاریزانی تیپی دیفاع لە پێشی هێرشبەرەکەەوە بن، ئۆفساید نییە. ومانزانین گۆڵچیەک و تەگرنگ نییە، گۆڵچیەک و دیفاعە بەیان دوو دیفاع بێ لە ئێستای دوانە. بەڵام لەو سەردەمەیە سێ یاریزان، یعنی لە حاڵەتی ئاسایە گۆڵچیەک و دوو بەرگریکار لە پێشەوە بوونایە ئۆفساید نەبوو، دوان بوونایە، دوو یاریزان بوونایە ئۆفساید بوو. بەڵام ئەمە خاڵی دووەمانە، لە ساڵی 1925 یاساکە گۆڕانکاری بەسەرهات، تۆزێک لە بەرژەوەندی هێرشبەرەکان ئاسان کرا بە دوو یاریزان. ئەمێک ئێستا ئێمە ئەیبینین لەو کاتەوە جێبەجێکرێ، واتە پێویست بوو تیپی بەرگری ئەگەر هاتوو لە دوو یاریزان کەمتر لە پێش هێرشبەرەکەەوە بێ ئەو ئۆفساید بوو. هەمومان یاسای ئۆفساید زانی پێویست ناکەسمە وردەکارێکەوە، بەڵام کرا بە دوو یاریزان. واتە لە ساڵی 1925ەوە یاسای ئۆفساید بەم شێوەی ئێستا هەیە لە سەردەمیتر دواتر ئەو ئەستێرانەی کە ئێستا ناوێنە بیستین و پێلێ و کێوچە ئەوانە بەڵێ ئۆفساید دەکەی کە ئێستا ئێمە هەمان ئەوانیش هەیان بووە. بەڵام ئەم خاڵە زۆر گرنگە. لە ساڵی 1990 جارێکی کە گۆڕانکاریی پچکۆلە لە یاسای ئۆفسایدا کرا، لە ساڵی 1990 بدواوە، ئەگەر یاریزانی هێرشبەر و هێڵی بەرگری لەسەری یەک هێڵ بوونایە نەبوو بە ئۆفساید. یعنی لە ئێستای تۆپی پێ ئەگەر بەرگری کارەکە و هێرشبەرەکە لەسەری یەک هێڵ بن نابێ بە ئۆفساید. ئەوە لە ساڵی 1990 جێبەجێکرا. پێش 1990 تۆ حسابی کە گۆڵچی لە گۆڵەکەی بۆیە و ئەخیر دیفاع لەگەڵ هێرشبەرەکەی کە تۆپەکەی بۆیە لەسەر یەک هێڵ بوونایە ناوبژیوان ئەیکرد بە ئۆفساید. کەواتە لە 1990 بە ئێستاوە جارێکی کە یاسای ئۆفساید گۆڕانکاری بەسەرهات و ئاسانتر کرا، کەواتە نەک لە کۆندا یاسای ئۆفساید هەبووە،
بلکو لاستاش خورستر بوا لازار وشصو شستو شش سیاریزان بوا لازار نصو بیستو پنج که کراو با دو یاریزان اگر لسر یک هیلش بونا ناو بجیوانه کر با وفصاید لازار نصو نو بدواوا تا ام دقیه یاساکا گرانکاری بسر نهاتوا بویا هچ کسی پیوتن لسردمی کونا پیلی دواتر و کیوکی یاسای افساید نبوا ام ویدیویی با بنیرن بلکو یاساکا قرستر بولمه ایستا فیفا ایوه یاساکان لبرجواندی هرش برکان آسان تر بکا تاکو گولی زیادتر بکره تاکو تامو چیجی زیادتر به با توپی پی سپاس که بینری ویدیو کن من بون دلنیابن ویدیوی باشتر و گرمتر تا پشکشکین هچ رخنو تیبینی کشتانیش کومنت اکتانی رسرم ویدیوی از ویدیوی جیکا با معنی بنوستن لخزمت تانه این که ایم اولام تانه دینو سپاس بایو.